سڵاتان لەبێ فێرخوازانی خۆشەویست لەوانەی دێمی بەشی پێنجەمی ئابوووری پۆلی دوازدە دەین وڵاتان کە تایبەتە بە یەکێکی دی لە سەرچاوەکانی دەسهاتی گشتی ئەویش باجە. لەم وانەیەدا باسی باز دەکەین و پێناسەی دەکەین، دواتر جۆرەکانی باجیشی دەکەینەوە. باج سەپێنراوێکی نەختینەیە کە دەوڵەت بە زۆرەملێ بەسەر تاکانی کۆمەلگا بەبێ بەرامبەر دەیسەپێنێت لە پێناو پڕکردنەوەی خەرجی گشتی و بەدەستێنانی ئەو ئامانجانەی کە هەڵقوڵاوی فەلسفەی سیاسی دەوڵەتن. واتە بعد سەپێنراوەکە بە شێوەیەکی نەختینەیی دەوڵەت بە شێوەیەکی زۆرە ملێش بە سەرتاکانی کۆمەلگای دەسەپێنێت و بێ بەرامبەریشە، واتە بە ڕاستەوخۆ لە بەرامبەر وەرگرتنی باج هیچ خزمەتگوزارەیەکی ڕاستەوخۆ وەرناگری، بەڵکو بە شێوەیەکی ناڕاستەوخۆ سوودمەند دەبی لە خزمەتگوزاریەکانی دەوڵەت. تەمەن ئەمەش لە پێناو پڕکردنەوەی خەرجیەکانی گشتی و بەدەستهێنانی داهاتە. ئامانجەکانی باج یەکەمیان ئامانجی دارایی. ئامانجی دارایی باج بریتیە لە دەستەبەرکردنی دارایی بۆ پڕکردنەوەی خەرجی گشتیەکانی دەوڵەت کە پێویستە بۆ ڕاپەڕاندنی ئەرکەکانی. ئەم ئامانجا بە ئامانجی کۆن یاخود کلاسیکی ناسراوە. واتە لە ئامانجی یەکەم کە باز دادەنڕێ ئامانجی دارایی بۆ ئەوەیە کە خەرجی گشتەکانی دەوڵەتی پێ پڕ بکرێتەوە و هیچ مەبەستێکی دیکەی نییە لە ئامانجی دارایی، تەنها مەبەستی ئەوەیە کە پێداویستی گشتەکانی پێ پڕ بکاتەوە بۆ پارەی کە لە ڕێگای باز و دەستی دەکەوێ خزمەت بە تاکانی پێ بکات و پێداویستیەکانیان بۆ پڕ بکاتەوە. دومیان ئامانجی ئابووری. باز بەپی هزری ئابووری هاوچەرخ ئامرازێکی لەبارە بۆ هێنانەدی ئامانجی ئابووریەکان کە ئامانجا بریەکانیش لە تەرخانکردن یاخود دابشکردن یان سەقامگیری یاخود پەرەسەندن. ئامانجا ئابوووریەکان چوار ئامانجی سەرەکیمان هەن. دەتوانرێ باز وەکو سەرچاوەیەک یاخود وەکو ئامرازێک بەکاربهێنێ بۆ ئەوەی کە تەرخانکردنی ببێنەدی یاخود بۆ دابشکردن دابشکردنی داهات بێ یاخود هەر سەرچاوەیەکی دیکە بێ، یانیش بۆ سەقامگیرکردنی نرخی شمەک و خزمەت گوزارەکان و هەندێک جارش دەتوانێت بۆ پەرەسەندنی ئابووری سوود لە باجۆر بگرین. سێمیان ئامانجی کۆمەڵایەتی. دووبارە دابشکردنەوەی داهات لە پێناو کەمکردنەوەی جیاوازی لە نێوان داهاتەکان. کاتێک کە باج بەکاردێنین دەتوانین هەوڵ بدەین کە باز بکەین بۆ ئامرازێک بۆ ئەوی کە دووبارە دابشکردنەوەی داهات بێتەدی. ئەمەش بە ئامانجی ئەوی کە جیاوازی لە نێوان داهاتەکان یاخود لە نێوان چینەکاندا کەم بێتەوە. واتە بە جۆرێک باز دابنرێکە بۆ نمونە چینی دەوڵەمەند بازێکی زۆرتری بخرێتە سەر بەراورد لەگەڵ چینی هەژار، ئەمەش ببێتە جۆرێک لە دابشکردنەوەی داهات لە نێوان تاکاندا. و دەتوانرێ باز بۆ بەرەو پێشبردنی کۆمەلگا بەکاربێنێ لێردا بەکاری دێنین بۆ گەشەپێدانی کۆمەڵایەتی. بۆ نمونە باز دەتوانێ بەکاری بێنین بۆ بواری بەرەپێدانی کۆمەڵایەتی و ڕۆشنبیری و کردنەوەی دام و دەستگای ڕۆشنبیری کە تاکانی پێ هۆشیار بکرێتەوە. چارەسەرکردنی کێشەکانی کۆمەلگا وەکو خانوبەرە و نیشتە جێبوون. کۆمەڵێک کێشە هەیە لە کۆمەلگادا هەن کە بەردەوام ڕوبەڕووی کۆمەلگا جیاوازەکان دەبێتەوە. باز دەتوانرێ ئامرازێک ببۆ چارەسەرکردنی ئەو جۆرە کێشانە وەکو کێشەی نیشتە جێبوون یاخود کێشەی خانوبەرە. جۆرەکانی باج سەرەتا پێویستە باسی دەفری باج بکەین. دەفری باج بریتیە لەو ئەندازەی کە بابەت و مادەی باج لەسەری دەسەپێنێت لە کاتی ئێستادا بریتیە لە سامان. واتە باج تەنها لە سامان وەردەگرێت، سامان نەکەش سامانەکە داهات بێت یاخود شمەک و خزمەتگوزاری بێ هەر شتێکی دیکە بێت کە تاکان لە خۆیان زیاد بێت بەپێی میکانیزمێک یان بەپێی شێوازێک کە دەوڵەت دەیگرێتە بەر وەری دەگرێت. سەرچاوی باج بریتیە لەو سامانەی کە بەهۆی بازەوە دەدرێت، واتە ئەوەی کە دەکەوێتە ژێر سنووری بازەوە. هەرچی سەرچاوی سەرەکی بازە بریتیە لە داهات بۆ پێی بەردەوام لە نوێبوونەوەدایە. سەرچاوی باز مەبەستمان لە سەرچاوی باز ئەوەیە کە هەموو ئەو شمەکو بریتیە لەو ببورن بریتیە لەو سامانەی کە لە بازەوە دەدرێت. واتە مەبەستمان لەوەیە هەموو ئەو داهاتەی هەموو ئەو پارەی کە دەدرێت بە دەوڵەت بەهۆی وەکو باج دەدرێت ئەو پێی دەگوترێت سەرچاوی باج. عادەتەن لێستادا شێواز زیدانی باج بریتیە یان ئامرازی زیدانی باج بریتیە لە داهات کە بەردەوامیش لە نوێبوونەوەدایە. و دوو جۆریش باج هەیە، باجێکیان پێی دەگوترێت ڕاستەوخۆ و باجێکی دیکەیان پێی دەگوترێت ناڕاستەوخۆ.
ئەو ڕاستۆخۆ ئەوەیە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە تاکان وەردەگرێت لە بۆن منە لە پرۆژەکەی یان لە کارگەکەی یاخود لە داهاتەکەیکە وەری دەگرێت. بازی ناڕاستۆخۆ ئەوەیە کە ڕاستۆخۆ لەوێ وەرناگرێت، بەڵکو بۆن منە ڕەنگە لە ساڵانە جارجارە وەربگرێت یاخود لە بەشێک لە پرۆژەکەی وەربگرێت، یان شێوازێکی ناڕاستۆخۆ بکاردێنێت واتە بە شێوەیەکی ڕاستەوخۆ دەوڵەت ناچێتە سەر شوێنی پرۆژەکە و داهاتەکەی لێ وەرناگرێت. نرخی باج، چەند جۆرێک نرخی بازمان هەیە. یەکەمیان قۆناغی باجی دابەشکراو یاسادانەری باج، لەم قۆناغەدا بڕی باجەکە دیاری دەکات، ئینجا جوگرافیانە بەپێی پارێزگاکان دابەشی دەکات و ئابوریانەش بەپێی توانەکانی ئەو پارێزگایە دیاری دەکات. لێرەدا مەبەستمان ئەوەیە کە یەک ئەوانەی کە هەڵدەستن بە دانانی باج پێشدا بڕی باجەکە دیاری دەکات، دەڵە بڕی ئەوەندا باجە لە فڵان شتانە وەردەگرین. اینجا ئەو بڕە باجە بە شێوەیەکی جوگرافیا حسابی شوێنی جوگرافیا دەکرێت کە ناوچەکان بگرێتەوە و لەلایەکی دیکەشەوە توانای تاکانی ئەو پارێزگاش لەبەر چاو دەگرێت، چونکە دەکرێت لە ناو وڵاتێکدا بە تایبەتی ئەو وڵاتانی کە گەورە گەورەنا لە ڕووی جوگرافیاوە دەکرێت پارێزگایەک لە پارێزگایەکی دیکە یاخود ناوچێک لە ناوچەیەکی دیکە بەهۆی بڵین سەرچاوی سروشتی بە یاخۆتەر سەرچاوی مرۆوی بە یان شتێکی دیکە ئاستی گەشیان لەکتری جیاواز بێ. بەو پێش دەبێت شێوازی وەرگرتنی باجیش لە نێو پارێزگا بۆ پارێزگایەکی دیکە تا ڕادەیەک گۆڕانکاری تێدا بێت، چونکە دەبێت حساب بۆ توانای تاکەکان بکرێت. دوەمیان قۆناغی باجی پێوانەیی کە ئەمیان دابەش دەبێت بە چەند جۆرێک. یەکەمیان باجی ڕێژەی، نرخی ئەم جۆرە نەگۆڕە هەرچەندە بنەمای یاخود دەفری باج زیاد و کەم بکات، واتە هەرچەندە داهاتەکە یاخود هەرچەندە سامانەکە یاخود هەر شتێکی دیکە باجی لێ وەردەگرێت زیاد بکە یان کەم بکات، ئەو باجەیە بە ڕێژەیەکی دیاریکراو دادەنرێت و هیچ گۆڕانکاریەکی بەسەر دا نایە. بۆ نمونە دەڵێن سەدادا لە بەرهەمی فڵان، سەدا یازدە لە بەرهەمی شتێکی دیکە، یعنی بڕەکەی هیچ گۆڕانکاریەکی بەسەر دا نایە. جا بڕی بازەکە بڵێ بڕی بازەکە هیچ گۆڕانکاریەکی بەسەر دا نایە، چ بە زیادبوونی بەرهەمەکە بێ یاخود کەمبوونەوەش. باجی هەڵکشاو ڕێژەی باج زیاد دەکات بە پێی زیادبوونی بنەمای بازەکە، واتە کاتێک بنەمای بازەکە بۆ نمونە کاتێک داهات زیاد دەکا، دەوڵەتیش باج لەسەر ئەو داهات زیادبوونی لەسەر ئەوانە زیاد دەکا کە داهاتیان زیاد بووە، کاتێک کە بەرهەمیان زیاد دەکا دەوڵەتیش باجیان لەسەر زیاد دەکا. جاوا ڕەنگە هۆکارێکە بێ لە پشتەوە، ڕەنگە حکومەت بیهوێت جیاوازی چینایەتی کەم کاتەوە لە نێوان داهات بەرزەکان یاخود ئەوانەی کە دەوڵەمەندن، یان هەر هۆکارێکی دیکە لە پشت ئەوی بێ. گرنگ ئەوەیە بزانین کە باجی هەڵکشا ئەوەیە لەگەڵ زیادبوونی بنەمای باجەکە چ بەرهەم بیان چ داهات بێ ئەویش زیاد دەکات. باجی داکشاو نرخی ئەم باجە نزم دەبێتەوە بە زیادبوونی بنەمای باجەکە، واتە لێرەدا ئەگەر بنەمای بەرهەمێنان بنەمای باج ئەوانەی کە باجیان لەسەر دادەنێت زیاد بکرێ بە شێوەیەکی هەر شوێنێک بە زیاد بکرێ داهاتیان زیاد بکرێ یاخود بەرهەمیان زیاد بکرێ، ئەو کاتە باجەکەشی لەسەر کەم دەبێتەوە. سەبارەت بە خۆلادان لە باج و ڕاکردن لە باج، خۆلادان لە باج ئەگەر چۆن پێناسە دەکرێت، ئەگەر هۆکارەکان ڕەوا بوون بازدەر خۆی لێ بدزێتەوە ئەو پێی دەگوترێت خۆلادان لە باج، واتە بازدەر یان تاک یان بڵێن سەرمایەدارەکان یان ئەوانەی کە باجیان لێ وەردەگرێت ئەگەر ڕێگایەکی یاساییان دۆزیوە خۆیان لە ڕێگایەکی یاساییان دۆزیەوە بازیان نەدا ئەوە پێی دەگوترێت خۆلادان لە باج. بەڵام خۆتزینەوە یاخود ڕاکردن لە باج ئەگەر هۆکارەکان ڕەوانە بوون کە بازدەر خۆی لێ بدزێتەوە ئەوە پێی دەگوترێت ڕاکردن یاخود خۆتزینەوە لە باج، کە بەم شێوەیەش پێناسە دەکرێت، یعنی ئەگەر ڕێگایەکی نایاسایی دۆزیەوە باجت نەدا بە هەر هۆکارێک ئەوە پێی دەگوترێت خۆتزینەوە یاخود ڕاکردن لە باج، بەم شێوەیەش پێناسە دەکرێت. پێناسە یەکەم یان یاخود جۆری یەکەمیان ئەوەی دەڵێ گوێ پێنەدان بە یاسای باج، هەر گوێ پێنەدان بە یاسای باج ئەوە جۆرێکە لە ڕاکردن لە باج. دوومیان نەدان یاخود دواخستنی بە پێی هیچ پاساوە، کاتێک کەسێک بازی دەکەوێتە سەر بە هەر هۆکارێک بێ پارەکەی نادات بازەکەی نادات لە کاتی خۆیدا، ئەوەش جۆرێکە لە خۆتزینەوە یاخود لە ڕاکردن. بازدەر هەوڵ دەدات تەواو یاخود بەشێک لە بازەکە نەدات، یاخود جاری وایە کەسێک بازی دەکەوێتە سەر هۆکارێک لە هۆکارەکان هەموو بازەکە نادات، بڕێک پارە دەدا و بەشەکەی دیکەی نادات. هەر سەبارەت بە خۆلادان لە باج و ڕاکردن لە باج، ڕاکردن لە باج زۆر شێوەی هەیە، ئەنی دەتوانین بڵێن بە چەند شێوەیەک لێردەڕوون بکەینەوە کە
دەبێتە هۆی ئەوەی کە بڵێن ئەوە زۆرێکە لە ڕاکردن یا خۆتزینۆ لە باس. یەکەم دواکەوتن لە کردنەوەی فایلی باس دەکرێت کۆمپانیایەک یاخود خاوەن کارگەیەک یان هەر شتێکی لەو جۆرانەی کاوانەی کە بازیان لەوەردەگرێت چەند مانگی یاخود چەند ساڵێک پرۆژەی بەرهەمێنانە بەردەوام بێت، بەڵام لەلایەن حکومەتەوە تۆمار نەکرابێت بۆ پێش بازیان ناکەوێتە سەر. بۆیە دواکەوتن لە کردنەوەی فایل بۆ ئەوم جۆرانە ئەو خۆ جۆرێکە لە خۆتزینەوە لە باچ. دومیان دان پێنەنانی باچ یوە هەیە بڵم خاوەن کارگەیان کۆمپانیا هەیە دان بە یاسای باز یاخود بازدانانێتەوەش جۆرێکە لە ڕاکمکردن. زێدەڕۆیی لەو پارانەی کە دەبێت کەم بکرێنەوە، ئەوە ژیکێکی دیکە لەو شێوازانی کە پێی دەگوترێت ڕاکردن لە باچ ئاودیوکردن وا تا بەشێک لەو پارەیەی کە بازی دەکەوێت سەر بینێرێت دەرەوە لە ترسی دانی باج ببی لە وڵاتێکی دیکەی دانەی بە شێوەیەکی نایاسایی و یاخود گەندەڵی، و ئەویش ئەوەیە کە ئاماری دروست نەدەی باوانەی کە سەرپەرشتی کۆکردنەوەی باز دەدەن بۆ نمونە بڵێ داهاتی من ئەوەندەیە کە لە ڕاستی زیاد ڕێژێکی دیکە زیاترە یاخود بەرهەمەکەم ئەوەندەیە ئەو قەبارەکەی ئەوەندەیە و بڕەکەی ئەوەندەیە لە ڕاستیشدا بڕەکەی ڕەنگە زیاتر بێ، ئەوە جۆرێک دەبێت لە خۆتزینەوە لە باچ. شاردنەوەی و پارانی کە دەچنە ژێڕکێفی باج و زۆر جاران ئەوانەی کە بازیان دەکەوێت سەر بەشێک لە پارەکانیان بە هەر هۆکارێک بێت دەشارنەوە لە شوێنێکی پێویستی و بازەکە نادەن. پوختەی باس باس سەرچاوەیەکی سەرەکی دەسەتی گشتیە و بە زۆرم لێ و بێ بەرامبەر وەردەگیرێت. وەرگرتنی باز مەبەستی بە دەسێنانی ئامانجی ئابوریە یاخود دارایە و دەشکرێ بۆ ئامانجی کۆمەڵایەتیش بێت. نرخی باز بە دوو قۆناغدا تێدەپەڕێت، ئەوانیش قۆناغی باجی پێوانەی و دادەنێت. قۆناغی باجی پێوانەی چەند شێوەیەکی هەیە، تەوان دوو قۆناغ بوون و باجی پێوانەی بە چەند شێوەیەکی هەبوو کە باسماکردن. زۆر سوپاس بۆ گوێگرتنتان، فێرخوازانی خۆشەویست.